یادی برایتی وەک لە ساڵی 1970 سەرکەدا مەزراوا لاین تۆپی سەرمێز یەکێک وەلەتی بە سەرەکیەکانی یانەکە و تاکو ئێستاش یعنی ساڵانە یعنی وەرشی برایەتی ڕکابەری بەهێزوە لەسەر بڵێن لە بطولاتی بڵێن دەرەوە و ناوە خۆدا بۆیە ئێمە یعنی لە خۆی بە زیادبی کادیری تۆپی سەرمێزیشمان هەیە لە یاریەکە لە یانەکە بە نمونە سەرۆکی یانەکەمان شێخ قەلەندەرە و پاڵشتێکی باشی بڵێن تیپەکەمانە هەم لە ڕووی داناییەوە و هەم لەڕووی مانەویەوە یعنی زۆر پاڵپشتی تیپەکەمان تێش دەگات لە یاریەکە بەڵێ بەڵام کە ئەتوترەی بۆ یانەکانی کە شاری هەولێری تیمان بەوە نادەن ئیختیساسەکە نیە لە یانەکانی تر ئیختیساسەکە نیە لە دەستەی کارچێڕی بە نمونە وەرە کۆمەڵێک ئەو یانانی کە ئێستا ئیهتیمام بە قەدەم دەدەن بە تۆپی پێ دەدەن ئەگەر بێت و سەدادەی ئەو پارەی بۆ قەدەم سەرف دەکرێت بۆ تۆپی سەرمێز سەرفکرێتە یعنی ئەو یانەیە ناوێکی دەبی لە وڵاتانی عەرەبی بە نمونە قەدەم ئێستا بە ملیار لێ سەرف بکە باوەڕ ناکەم کات ئەندی عەرەبی بتوانین لەم شارەك یعنی لە بەشداری بکات لە یانەکانی عەرەب پاڵەوانەتی یانەکانی عەرەب بەڵام ئەوتە تۆپی سەرمێز ئێمە ساڵانە بە بودجەیەکی کەمیش بە بودجەیەکی کەمیش ئێمە یانەکەمان ئەلحەمدوللە دەتوانین بەشداری بکە لە پاڵەوانەتی عەرەبی کە پاڵەوانەتی عەرەبی پاڵەوانەتێکی گەورەیە زۆربەی وڵاتان دێنە پیشەگەر دێتن یعنی تۆ هەموو یعنی چۆن بڵێن دۆستایەتێکی باش دروست دەکەی لەگەر وڵاتانی عەرەبی ئەندی عەرەبی شەشەم بووینە بێ پیشەگەر ئەمە شەشەم بووینە